قسەتان چیە بۆ کەسانە کە ئیش ناکەن لە ماڵەوە دادەنیشن؟ وەڵای من قسەم ئەوەیە وەڵای ئینسان هەموو شتێ وەڵای هیچ شتێک نییە نەتوانی بیکەی بەس خۆ یعنی هین وایە دوو لە ڕووی جەماعەت تەمەڵەوە هین وا هەیە یعنی خۆی ئیهمالە ئەگینا وەڵای هەموو شتێ توانی بکەی هەموو شتێک کە یعنی بەس تۆ ئێستا بە عەقڵ و بەدەست شتەکەی وایە یان نا ئێدا ئەگەر یانی ئینسان ئەگەر عەقڵی ببێ وەڵی نابێ پێویستی بەوە بێ چاوە خوار یەکێکی کە بێ خۆت شتەکە ئەڵێ مار بەدەستی خۆت بکوژی وایە یان نا ڕاستە بێگومان تۆ ڕۆژانە خوێندکارەکان تاقیکردنەوەیان پێ کاتێک فێریانەکەی لێرە ئەی چۆن بەڵێ دیارە مەکینەکەت بە قاچیشەکە وایە ئەمە لە کۆنەکانە ئەی سەبارەت بە ڕێکی و ڕاستی خەتەکان ئەمە چۆنە ئەمە چۆن ئەیزانی؟ ئاها خۆم کە قوماشەکەم بڕی و ڕێکم کرد ئاها جوان دایەنەم ڕێک نابێ یعنی یەکی لە یەکی زیاتر بێ کە ڕێک دامنا خۆ بەدەست دیارە. ئە چۆن قیاسەکەی بۆ وەردەگری؟ بە قیاسەکەی وەرەگرم ئەزانم هەر بەدەست هەر بەدەست بەڵێ بەڵێ هەر وەڵا هەر بەدەست هەمووی هەمووی هەر بەدەستەکەم. بەڵێ دیارە هەندێ نمونەشت لەبەردەستدا هەیە ئێستا یەکێ لەوانە ببورە گە جارە ئیشی خەیاتەکەت ڕاگری ئەم کراسەی گوتی یەکەم جار لەوە دەستم پێ کردووە ئەمە چۆنە گە بۆم باس کەی ئەمە ئەوە ئەو کراسە ئەم کراسە بەڵێ قوماشەکەم کڕی و هەر خۆش لەگەڵ خوشکەکەما چووم لە بازاڕ کڕیم بەڵێ هێنامەوە قوماشەکەم دانا و جا بەس ئێستا من ئەم لایم عەمەلیاتە ئەم لایم لێ کراوەتەوە بەڵێ بەڵێ زۆر یانی ناتوانم دەست زۆر بجوڵێنم وەکو جاران ئەها بەڵێ بەڵێ خوا شفات جار وایە بە قوربانت بم بەڵێ بەخوا هەشت دەرزی کیمیاویم لێ دراوە ماشاءاللە ئەرە بەخوا ئەچووم کە بۆ خەستەخانە کە ئەچووم دەرزیەکەیان لێ ئەدام وەڵاهی ژنەکان حەزیان ناکرد زوو تەواو بێ بەڵێ قسەی خۆشم بۆ کردن قسەم دیارە کرد و نوکتەمە وت بۆیان بەڵێ و ڕاستە تخوا دەجارێ مەڕۆرەوە بەڵێ وتمان چیرۆکی ئەم درینەم کراسەوە دیارە فێربوونی پیشەی تۆ لەم کراسەوە دەستی پێ بەڵێ کردووە لەم چۆنە؟ کراسەوە دەستم پێ کردووە بەڵێ. ئەجا جاران ئاوا کراسە دوورە ئەستا مە ئێستا وا نادوورێ برا گیان بەڵێ. ئەمە تیرۆشە ئەمە پێمان وت تیرۆش بەڵێ. ئەم لایانە بەڵام ئێستا ئەم لایە دوورن ئەمانە نادوورن ئەها ئەمە و بەڵێ. ئەمەی ئەدوورن هەر وەکو ماکسی بەڵێ. یەعنی ئەمە هین ئێستا هەر زۆر زۆر ئاسانە ئاسانتر بووەتەوە. بەڵێ زۆر ئاسانە ئاسانکارییە. بەڵێ دیارە ئەمە تۆ وەکو نموونەیەک لە ئەرشیفی خۆت هەڵت گرتووە بەڵێ ئەمە هەر وانیە؟ دڵم نەهاتووە بەڵێ. لە ناوی بدەم وتم ئەمە یەکەم دەسە قەت لە ناوی نادەم. ڕاستە. هەر قوماشەکەش لەم قوماشە نییە ئێستا. بەڵێ بەڵێ ڕاستە. نەوەڵا هەموو بازاڕ بگەڕێ لەم قوماشە دەست ناکەوێ. بەڵێ ئەی دایە گیان ئەمە چییە؟ ئەمەش ئەوە دانەی کێیە؟ ئەمەش ئەمەش عەزیەی مناڵە. ئەوەش هەر خۆت درویتە. ئەمەش ئەرێ بەخوا هەر خۆم ماشاءاللە. درویمە و خۆم ئەی خۆت بڕیومە. خۆت مناڵت هەیە؟ ئا شوکر کچێکم شوکر. هەیە کچەکەشم دوو مناڵی هەیە دوو کوڕی هەیە. ئا خوا بە نەستێنێ. قوربانت بم. ئەنجا بەو قورئانە ژنێ وت تخوا بۆ کچەکەم قوماشە کڕم ئەلەمە ماکسیەکم بۆ بکە وتم باشە وەک ئەمە بیکەی وتم باشە بۆ یەکەم.